مامۆستایانی ناڕازی شاری کەرکووک گرتبوونەوە و هەڕەشەی دەستپێکردنەوەی ناڕەزایەتیەکانیانەکەن ئەگەر بێت و شایستە داراییەکانیان پێنەدرێت. مامۆستایانی شاری کەرکووک لە بەخچەی قەڵای شاری کەرکووک گرتبوونەوە و لە کۆنگرەیەکی ڕۆژنامەواریدا داوایان لە ئیدارە و ئەنجومەنی پارێزگای شارەکەیان کرد پەلە بکات لە خەرجکردنی ئەو بڕەپارەیەی لە بودجەی پترۆدۆلار بەڵێنیان پێدراوە. مامۆستایانی ناڕازی هەڕەشەی دەستپێکردنەوەی گرتبوونەوەی ناڕەزایەتیەکانیشیان کرد ئەگەر بێت و دەسەڵاتی خۆجێی کەرکووک درێژە بدات بە دەستیدەستی پێکردنی مامۆستایان. هاوکات پێدانی ئەو بڕەپارەیەی پترۆدۆلاریش بە مامۆستایان بە چارەسەری بنەڕەتی گرفتەکانی مامۆستایان نازان و داواکەن شایستە داراییەکانی مامۆستایان وەک خۆی و لە کاتی خۆیدا بدرێت. دوای هەوڵماندووبوونێکی زۆری دڵسۆزانی شارەکەمان هاوتەریب لەگەڵ گرتبوونەوە و ناڕەزایەتیەکانی مامۆستایانی ناڕازی کەرکووک بۆ باشترکردنی گوزەرانی مامۆستایان. بڕیارێک لە ئەنجومەنی پارێزگای کەرکووک پەسەند کرا ئەویش بە پێدانی بڕێک لە پترۆدۆلاری نەوتی کەرکووک بە مامۆستایان و بەڕێز پارێزگاری کەرکووکیش ئەو بڕیارەی پەسەند کرد و تا بچێتە بواری جێبەجێکردنەوە. ئێمە وەک دەستەی مامۆستایی ناڕازی کەرکووک لەگەڵ تێبینی زۆرمان لەسەر ئەو بڕیارە کە پێمان وایە پێدانی بڕێک پارە کێشەی مامۆستایان چارەسەر ناکات. ئەبێ هەوڵی جددی بدرێت بۆ چارەسەری بنەڕەتی ئەم کێشەیە، ئەویش بەلادانی ئەو سیستەم بە ناوپاشەکەوتە یا گواستنەوەی ڕاژەکانمان بۆ سەر پەروەردەی گشتی شاری کەرکووک. بۆیە لێرەوە بە بەرپرسانی ئەم شارە ئاگادارەکەینەوە، ئێمە بە ناچاری و لەبەر خراپی بارودۆخی مامۆستایان لە ژێر فشاری مامۆستایانی ڕازی بووین بەم بڕیارە و چارەسەری کاتیە کە تەنها ئێمە ئەیزانین کە چۆن ژیان ئەگوزەرێ. بۆیە داوا لە بەرپرسانەکەین چیتر دەستی دەستی بە مامۆستایان نەکرێت و تا زووە ئەو بڕیارە بکەوێتە بواری جێبەجێکردنەوە و هەموو مانگێک لە کات و ساتی خۆی بدرێت بێ دواکەوتن تا چارەسەری بنەڕەتی بۆ کێشەی موچەی مامۆستایان لە کەرکووک ئەکرێت. بۆیە لێرەوە بە بەرپرسانی کەرکووک ئاگادارەکەینەوە ئەگەر ڕۆژی چوارشەمە تا ڕۆژی چوارشەمە 21/12/2016 ئەم بڕەپارەیە نەدرێتە بواری جێبەجێکردنەوە، ئەوا ئێمە ڕۆژی پێنجشەمە 22/12/2016 گرتبوونەوەیەک لەبەردەم پارێزگاری کەرکووک ئەنجام دەدەین بۆ فشارخستنە سەر دەسەڵاتدارانی ئەم شار.